سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست. بابەتی ئەوڕۆمان بریتی دەبێت لە بابەتی زیندەزانی پۆلی 12 گرژبوونی ماسولکەیە. دەرسی ڕابردوو باسمان لە پەیکەرە ماسولکە کرد، زانیمان پەیکەرە ماسولکە لە چی پێکهاتووە. دەرسی ئەوڕۆ ئینشاڵا باس لە گرژبوونی ماسولکە دەکەین. گرژبوونی ماسولکە واتە گرژبوونی پەیکەرە ماسولکە. بەڵێ ئەمە باسمان کرد پێکهاتەی پەیکەرە ماسولکە. ئەوە جار لە پەیکەرە ماسولکە پێکهاتەی واتە شۆڕە ماسولکە، ئینجا گورجە ماسولکە، پاشان ماسولکە ڕیشاڵ دێ، لەناو ماسولکە ڕیشاڵیش ماسولکە ڕیشاڵۆچکەیە. هەر ماسولکە ڕیشاڵۆچکەیش گوتمان لە دوو دەزووی پرۆتینی پێکهاتیە، ئەکتین و مایۆسین. ماسولکە ڕیشاڵ ڕیشاڵۆچکە چەند ناوچەیەکی تێدایە پێیان دەڵێن پارچە ماسولکە. لەو پارچە ماسولکەدا گرژبوونی ماسولکە دەست پێ دەکات. لەو وەحدەیە، لەم یەکەیە بچووکە گرژبوونی ماسولکە دەست پێ دەکات. کەواتە پارچە ماسولکە یەکەی فرمانی گرژبوونی ماسولکەیە. کەواتە لەم شوێنەدا ماسولکە گرژ دەبێت. گرژبوونی ماسولکە چیە قوتابیانی خۆشەویست؟ واتە کورتبوونەوەی ماسولکە. کورتبوونەوەی چ پارچە ماسولکە؟ بریتیە لە کورتبوونەوەی درێژی پارچە ماسولکە. پارچە ماسولکەیەک کورتبوونەوەی درێژی پارچە ماسولکە. پارچە ماسولکەش یەکەی فرمانی گرژبوونی چیە؟ گرژبوونی ماسولکەیە. کاتێک کە ماسولکە گرژ دەبێت قوتابیان، کاتێک کە ماسولکە گرژ دەبێت دەزووەکانی ئەکتین و مایۆسین بە ناویەکدا دەچن. کاتێک کە ماسولکە گرژ دەبێت بەو شێوەیە شێوازی بە ناویەکدا دەچن، دەبنە هۆی کورتبوونەوەی درێژی پارچە ماسولکە. کەواتە دەزووەکانی ئەکتین و مایۆسین لێرانە مایۆسین بە ناوێکدا دەخلچێن. کەواتە کاتێک کە پەیکەرە ماسولکە گرژ دەبێت لە چێ دەست پێ دەکات؟ گرژبوونەکە لە پارچە ماسولکە دەست پێ دەکات. پارچە ماسولکە یەکەی فرمانی گرژبوونی ماسولکەیە، ئەویش لە ماسولکە ڕیشاڵۆچکەدا هەیە. کاتێک کە ئەم پارچە ماسولکەیە گرژ دەبێت بەهۆی شێوازی دەزوەکانی ئەکتین و مایۆسین لە کاتی گرژبوونی پارچە ماسولکەدا بەسەرێکدا دەخلچێن. کاتێک بەسەرێکدا دەخلچێن درێژی پارچە ماسولکەش کورت دەبێتەوە. کە کورت بووە ئیتر ماسولکە ڕیشاڵۆچکە کورت دەبێتەوە، تەواوی ماسولکە ڕیشاڵیش کورت دەبێتەوە. ئەمە کورتەیەکە دەربارەی گرژبوونی ماسولکە و باس لە هەنگاوەکانی گرژبوونی ماسولکە دەکەین. سەرەتادا باسمان کرد گوتمان دەزوەکانی مایۆسین پێکهاتەی شێوە دەزووی ئەستوور و نووکی شێوەی هێلکەییان هەیە، بەڵام دەزووەکانی ئەکتین لە شێوەی مووروو دەردەکەون. کاتێک کە ماسولکە گرژ دەبێت دێنە سەر هەنگاوەکانی گرژبوونی ماسولکە، واتە گرژبوونی ماسولکە، پەیکەر ماسولکە چۆن گرژ دەبێت؟ دەرێ کاتێک دەمان ڕاگەیاندن ماسولکە خانەکان یاخۆ ماسولکە پەیکەر ماسولکە ئاگادار دەکاتەوە بۆی گرژ بێت. یعنی ئێستاکە من پەیکەر ماسولکە بەویستی خۆمە دەمارە خانەکان دەمان ڕاگەیاندن ئەم ماسولکەیەم ئاگادار دەکاتەوە بۆی گرژ بێت. بزانین چی ڕوودا کاتێک دەمار ڕاگەیاندن ماسولکە ئاگادار دەکاتەوە بۆی گرژ بێت. نوکەکانی مایۆسین، نوکەکانی چمانەیە؟ نوکەکانی مایۆسین. بەڵێ قوتابیان، نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان مورووەکانی ئەکتینەوە دەبەسترێن. یعنی ئەگەر بێت و سەیرکەینی لێرانە ئەمە باسمان کرد، ئەمە هێلی زێدە، ئەمە هێلی زێد، ئەمەش دەزوەکانی ئەکتینە، ئەمە دەزوەکانی ئەکتین، دەزوەکانی ئەکتین بە هەمان شێوەش دەزوی ئەکتینمان هەیە. بەڵێ مایۆسین لە نێوانیاندا هەیە. مایۆسین تەمەشا دەکەین لە دەزووەکانی مایۆسین لە کاتی خاوبوونەوەی ماسولکەدا. ئەمە گوتمان هێلی زێدە، ئەمە هێلی زێد، ئەمە ئەکتینە، ئەمە ئەکتین، ئەمەش مایۆسین. مایۆسین کاتێک کە ماسولکە گرژ دەبێت نوکەکانی مایۆسین، ئەگەر بێت سەیرێش بکەین، نوکانی مایۆسین لە کاتی خاوبوونەوەدا، لە کاتی خاوبوونەوە بەرەو دەرەوە، بەڵام کاتێک کە گرژ دەبێت ئەو نوکانە بە شوێنی نێوان دەزووەکانی ئەکتینەوە دەبەسترێنەوە. بەو شێوەیەی دەبەسترێنەوە. نوکەکان کاتی خۆی ڕوویان لە دەرەوە بوو، بەڵام ئێستاکە بە شوێنی نێوان دەزووەکانی، نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان موروەکانی ئەکتینەوە دەبەسترێنەوە. یعنی بەو شێوەیە پێوە دەبەسترێتەوە. یعنی با بڵێن ئەوە ئەکتینە، دەستی منیش با بڵێن مایۆسینە، کاتی خۆی ڕوو لە دەرەوە. کاتێک کە دەمارە خانە ماسولکان ئاگادار دەکاتەوە بۆی گرژ بێت، ئەم نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان دەزووەکانی ئەکتینەوە دەبەسترێن. بەمەش پانەپرد دروست دەبێت. پانەپرد لێرە پردەکان دروست دەبێت. کە پردەکان دروست بوون پاشان سەرەکانی مایۆسین بەرەو ناوەوە دەچەمێنەوە، بەرەو ناوەوە دەچەمێنەوە. کاشان کە سەرەکانی مایۆسین بەرەو ناوەوە چەمانەوە دەست دەکەن بە ڕاکێشانی دەزووەکانی ئەکتین بەرەو ناوەوە. کە دەزووەکانی ئەکتین قوتابیان، کە دەزووەکانی ئەکتین بەرەو ناوەوە کێشی دەکات بەرەو ناوە، لەگەڵ خۆشیاندا هێلەکانی زێد بەرەو ناوە دێتەوە. کەواتە درێژی پارچە ماسولکە کورت دەبێتەوە. بەڵێ کاتێک دەمار ڕاگەیاندن ماسولکە ئاگادار دەکاتەوە بۆ ئەوەی گرژ بێت، نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان موروەکانی ئەکتینەوە دەبەسترێن، بەمەش پانەپرد دروست دەبێت. کەواتە لێرانە ئەمانە هەمووی دەبنە چ؟ دەبنە پانەپرد. بەو شێوەیە پانەپردەکان دروست دەبن، بەو شێوەیە پانەپردەکان دروست دەبن. ئەم پانەپردانە کە دروست بوون، سەرەکانی مایۆسین، نوکەکانی مایۆسین پاشان بەرەو ناوەوە دەچەمێنەوە، کە بەرەو ناوەوە چەمانەوە دەبنە هۆی ڕاکێشانی دەزووەکانی ئەکتین بەرەو ناوەوە. کە دەزووەکانی ئەکتین بەرەو ناوەوە هاتن بەو شێوەیە، بەمەش هێلەکانی زێد بەرەو ناوەوە دێت، درێژی پارچە ماسولکە تەواو کورت دەبێتەوە. دەرێ بەمەش نوکانی مایۆسین بەرەو ناوەوە، ئەمە زۆر زۆر گرنگە قوتابیان، لە کاتی زۆر جارێ لە امتحان. پرسیاری وزاری هاتەوە لە کاتی گرژبوونی ماسولکەدا سەرەکانی مایۆسین بەرەو دەرەوە دەچەمێنەوە یان بەرەو ناوە؟ بەرەو ناوە دەچەمێنەوە. بەرەو ناوە دەچەمێنەوە و هەروەها دەزووەکانی ئەکتینیش بەرەو ناوە دێنەوە ناویەک بەو شێوەیەدا و درێژی پارچە ماسولکەش کورت دەبێتەوە دەبنە هۆی ڕاکێشانی هێلەکانی زەیتیش و ئەکتین لەگەڵ خۆیاندا ڕادەکێشن. دەێ پاشان پانە پردەکان هەڵدەوەشێنەوە دوای ئەوەی کە ئەو ناوچەیەی دەزووەکانی ئەکتین بەرەو ناوە چەمانەوە پاشان پانە پردەکان لێرانە ئەم پانە پردانە بەهۆی وزەی ATP یەوە هەڵدەوەشێنەوە هەڵدەوەشێنەوە بۆ ئەوەی سەر لە نوێ بە شوێنێکی دیکەی دەزووەکانی ئەکتینەوە ببەسترێنەوە بۆ ئەوەی سەر لە نوێ بە شوێنی دەزووەکانی ئەکتینەوە ببەسترێنەوە پاشان ئەم کردارە سەر لە نوێ دووبارە دەبێتەوە تاکو هەمووی دەزووەکان بەرەو ناوە بەرەو ناوە ڕادەکێشن درێژی پارچە ماسولکە لە کۆتاییدا کورت دەبێتەوە کەواتە ئەم کردارە چەند جارێک دووبارە دەبێتەوە پاشان پانە پردەکان هەڵدەوەشێن بەهۆی چیەوە هەڵدەوەشێن بەهۆی دەزوو بەهۆی وزەی ATP یەوە نوکانی مایۆسین دەگەڕێنەوە بۆ ئەوەی سەر لە نوێ بە شوێنی دیکەی دەزووی ئەکتینەوە ببەسترێنەوە، سەر لە نوێ کرداری ڕاکێشانەکە دووبارە دەبێتەوە تا لە کۆتاییدا درێژی پارچە ماسولکە و تەواوی ڕیشاڵەکە کورت دەبێتەوە، بە دوایدا ماسولکە بە تەواوی گرژ دەبێت. کەواتە ئەمە کرداری گرژبوونی ماسولکەیە. بەڵێ قوتابیانی خۆشەویست دووبارە دەکەینەوە. بە شێوەیەکی گشتی کاتێک کە ماسولکە گرژ دەبێت، کاتێک کە ماسولکە ئاگادار دەکرێتەوە بۆ ئەوەی گرژ بێت، هەموومان دەزانین یەکەی پێکهاتنی ماسولکە تەماشا دەکەین پارچە ماسولکەیە، یەکەی پێکهاتنی ماسولکە ڕشاڵ پارچە ماسولکەیە، ئەم پارچە ماسولکەیە تەماشا دەکەین لە دوو دەزووی واتە ماسولکە ڕشاڵەچکە لە دوو دەزووی پرۆتینی پێکهاتیە ئەکتین و مایۆسین، مایۆسین سەرەکانی نوکی پێوە نوکی هیلکەیی پێوەیە. کاتێک کە ماسولکە ئاگادار دەکرێتەوە بۆ ئەوەی گرژ بێت، نوکەکانی مایۆسین نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان دەزووەکانی ئەکتینەوە دەبەسترێنەوە، هەروەکو لە وێنەیەشدا دیارە. نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان دەزووەکانی ئەکتینەوە دەبەسترێنەوە لەم وێنەیە زۆر بە جوانیش دیارە ئەگەر سەیری کەینێ ئەمە پارچە ماسولکەیەکە ماوەی نێوان دوو هێلی Z line پێ دەرێن پارچە ماسولکە یەکەم جار کە ماسولکە گرژ دەبێت لەم ناوچەیە دەست پێ دەکات کە پێکهاتیە لە دوو دەزوو دەزووی ئەکتین لەگەڵ مایۆسین کاتێک کە ماسولکە ئاگادار دەکرێتەوە بۆی گرژ بێت ئەم نوکانە ئەم نوکانەی مایۆسین ئەگەر بێت و تەماشا دەکەینێ قوتابیان نوکەکانی مایۆسین نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان دەزووەکانی ئەکتینەوە دەبەسترێنەوە پانە پرد دروست دەبێت ئەگەر بێت و تەماشاکەین ئەمە پانە پردەکانە کە دروست بووە دەبتە هۆی ڕاکێشانی دەزووەکانی ئەکتین بەرەو ناوە بەو شێوەیە بالضبط ئەگەر تەماشاکەین لە وێنەی کۆتاییدا قوتابیان لە وێنەی کۆتاییدا دەبینین درێژی پارچە ماسولکە کورت بۆتەوە لە باری خاوبوونەوەیە ئەمە ماسولکە گرژ دەبێت تا تەواو گرژ نەبووە بەڵام ئەوە ئەم ماسولکەی بە تەواوی لێرکانە گرژ بووە بەڵێ تەماشا دەکەینێ لە حاڵەتی یەکەمدا سەرەکانی مایۆسین لە باری خاوبوونەوە بەرەو دەرەوەیە بەڵام لە حاڵەتی سێیەمدا سەرەکانی مایۆسین بەرەو ناوەوەیە کەواتە پارچە ماسولکە بە تەواوی گرژ دەبێت لەم حاڵەتە زۆر زۆر گرنگە تەماشا دەکەینێ دەزووەکانی ئەکتین و مایۆسینیش بەسەر یەکتردا دەخلیشکێت ئەمە دەربارەی گرژبوونی ماسولکە بوو. بەڵێ لێرانە چەند تێبینێکمان هەیە زۆر زۆر گرنگە ئەم دوو تێبینیە ئەگەر بێت و سەیرکەینە قوتابیان لە حاڵەتی لە کاتی خاوبوونەوەی ماسولکەدا واتە لە کاتی خاوبوونەوەی ماسولکەدا دەزووەکانی ئەکتین و مایۆسین بە ناویەکدا دەچون بە ناویەکدا چون بە ناویەکدا چون بەڵام لە حاڵەتی گرژبوونی ماسولکەدا دەزووەکانی ئەکتین و مایۆسین بەسەر یەکدا دەخرچێن کەواتە ئەو دوو کەلیمە زۆر زۆر گرنگە ئەگەر لە پرسیاردا هاتەوە دەزووەکانی ئەکتین و مایۆسین بە ناو یەکدا دەچن ئەمە لە باڵی خاوبوونەوەیە بەڵام ئەگەر گوتی بەسەر یەکدا دەخرچێن لە باری گرژبوونە لە باری گرژبووندا هەیە بەڵێ دێنە سەر قوتابیانی بەڕێز ئێمە باسمان کرد گوتمان کاتێک کە ماسولکە گرژ دەبێت نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان نوکەکانی مایۆسین بە شوێنی نێوان مروەکانی ئەکتینەوە تە بە گرێیەکانی ئەکتینەوە دەبەسترێنەوە بەو شێوەیە پاشان پانە پردەکان تێکدەشێن بەهۆی وزەی ATP یەوە. باشە لێرە پرسیار دەکەین ئەگەر بێت و بڕی وزەی پێویست بۆ گرژبوونی ماسولکە لە کاتی گرژبوونە کەم بوو چی ڕوودات؟ ئەگەر بڕی وزەی پێویست کەم بوو یان نەبوو لە کاتی گرژبوونی ماسولکەدا ئەم پانە پردانە تێکناشچێن کە پانە پردەکان تێکنەشکان ماسولکەش هەر لەباری گرژبوون دەمێنێتەوە لەم حاڵتەدا پێی دەرێن کەشەنگبوونی ماسولکە. کەواتە لێرە پرسیارێکمان هەیە دەرێ چی ڕوودات ئەگەر پانە پردی نێوان دەزووەکانی ئەکتین و مایۆسین نەشکێت؟ ئەگەر پانەپردەکان نەشکات کەواتە چ ڕووداتن؟ چی ڕوودات ئەگەر پانەپردی نێوان ئەکتین و مایۆسین نەشکێت؟ لە چ حاڵەتێک ناشکێت؟ ئەگەر وزە کەم بوو یاخود پرسیارەکە بە نەوع ئەشکرێتەوە دەرەگەر پێدانی وزەی پێویست بە ماسولکە کەم بوو بۆ تێکشکاندنی پانەپردەکان کاتە بە شێوەیەکی گشتی کاتێک بڕی وزەی پێویست لە کاتی گرژبوونی ماسولکەدا کەم بوو پانەپردەکان تێکناشێن واتە دەزووەکانی ئەکتین و مایۆسین لە یەکتر جیا نابتەوە ئەمەش دەبێتە هۆی گەشەنگبوونی ماسولکە. دەرێ ئەگەر وزەی ATP پێویست نەبوو یاخو کەم بوو یان نەبوو بۆ شکاندنی پانەپردەکانی دەزووەکانی ئەکتین و مایۆسین ئەوا مایۆسین لە ئەکتین جیانابێتەوە واتە پانەپردەکان تێکناشچێن سەرەکانی مایۆسین هەر بە شوێنێکی دیاریکراوی ئەکتینەوە بە بەستراوی دەمێنەوە ماسولکەش ڕەق دەبێت پێی دەرێن کەشەنگبوونی ماسولکە پێی دەرێن چ کەشەنگبوونی ماسولکە کەواتە کەشەنگبوونی ماسولکە چییە؟ بارێکی نەپچڕاوی کەشە ماسولکەیە. کەواتە بارێکی گرژبوونی ماسولکەیە کە بە نەپچڕاوی دەمێنێتەوە، واتە زۆکانی ئەکتین و ماسین لێکجیا نابنەوە. کەی ڕوودات؟ لە دوو حاڵەت ڕوودات، لە حاڵەتی کەمبوونی ATP یان لە حاڵەتی نەبوونی ATP. ئەم دوو حاڵەتە زۆر زۆر گرینگە کە باس لە گەشەنگبوونی ماسولکە دەکەین، چونکە ئێستا لە داهاتوو باس لە ماندووبوونی ماسولکە دەکەین. لە ماندووبوونی ماسولکە تەنها بەهۆی کەمی وزەی پێویستە بۆ گرژبوونی ماسولکە، بەڵام لە حاڵەتی گەشەنگبوونی ماسولکە دوو حاڵەت یان وزەکە کەم بێ یان لە حاڵەتی نەبوونی وزە. گەشەنگبوونی ماسولکە بارێکی گرژبوونی ماسولکەیە بە نەپچڕاوی. نەپچڕاوی مانای چیە نەپچڕاوی؟ یانی دەزووەکانی ئەکتین و مایۆسین لێکتر جیانابنەوە، مایۆسین لە ئەکتین جیانابێتەوە، واتە ماسولکەکە گرژ بووە و ناتوانێت خاو بێتەوە، توانای خاوبوونەوەی نییە، بۆ؟ چونکە سەرەکانی مایۆسین بە ئەکتینەوە بە بەستراوی ماونەتەوە، لێک نەپچڕانە. بەمەش پانە پردەکان بە تانە بە شوێنێکی ئەکتینەوە بە بەستراوی دەمێننەوە و هەروەها هەڵناوەشێن، واتە مایۆسین و ئەکتین لێک جیا نابنەوە. ئەمەش بەهۆی کەمی یان نەبوونی وزەی ATP یەوە پەیدا دەبێت، ئەو کاتە مرۆڤ هەست بە گرژیی ماسولکەیی بەهێز دەکات و ئازاریشی لە هەندێک حاڵەتدا لەگەڵدا دەبێت. ئەمە باس لە گەشەنگبوونی ماسولکە بوو بەهۆی کەمی یان نەبوونی وزەی ATP یەوە دەبێت. باش پرسیارێکمان لێ دەرێ گرژبوونی ماسولکە ڕیشاڵ بەپێی چ یاسایەک کار دەکات؟ ئەمە زۆر زۆر گرنگە قوتابیان. کاتێک کە ماسولکە گرژ دەبێت یاسای تایبەتی خۆی هەیە. کاتێک کە ماسولکە گرژ دەبێت یان بە تەواوی گرژ دەبێت یان بە تەواوی خاو دەبێتەوە. کەواتە بە پێی یاسای گشت یان بە پێی یاسای هیچ. گرژبوونی ماسولکە ڕیشاڵەکان بە پێی چ یاسایەک دەبێت؟ بە پێی یاسای گشت، واتە ماسولکە بە تەواوی گرژ دەبێت یان هیچ یان خاو دەبێتەوە. ئەو دوو حاڵەتەمان هەیە. کەواتە یان گرژ دەبێت یان خاو دەبێتەوە. واتە ماسولکە ڕیشاڵەکان بە تەواوی گرژ دەبێت یان بە خاوی دەمێنێتەوە. ئەمە پێی دەڵێن یاسای گشت یاخو یاسای هیچ. پرسیارێکمان هەیە چۆن مرۆڤ دەتوانێت هێزێکی ماسولکەیی، گرژبوونێکی توند لە ماسولکاندا دابین بکات. چۆن مرۆڤ دەتوانێت گرژبوونێکی توند یاخود دەتوانین بلێن هێزێکی ماسولکەیی زۆر لە ماسولکاندا دابین بکات بۆ ئەوەی قورسایەکی هەڵگرین، بۆ نمونە بلۆکێک هەڵگرین، یان چۆن مرۆڤ دەتوانێت هێزێکی ماسولکەیی هێواش دروست بکات بۆ ئەوەی پێنووسێک هەڵگرێت. هەموو ئەمانەی هەردوو حاڵەت کە باسمان کرد پەیوەستە بە ژمارەی ئەو ماسولکە ڕیشاڵانەی کە لە ماسولکە پەیکەرە ماسولکەدا هەن ئاگادار دەکەینەوە. هەرچەندە ژمارەی ئەو ماسولکە ڕیشاڵانەی کە لە پەیکەرە ماسولکەدا هەن ئاگادار بکرێنەوە بۆ گرژبوون، هێزی گرژبوونەکە زیاتر دەبێت. هەرچەندە ژمارەی ئەو ماسولکە ڕیشاڵانە کە ئاگاداربوونیان کەمترە، هێزەکە کەمتر دەبێت. بەڵێ. کەواتە کردارەکە ڕاستەوانە دەبێت. چۆن مرۆڤ لە وەڵامدا دەرێ هێزی گرژبوونی ماسولکە بە ژمارەی ئەو ماسولکە ڕیشاڵانە دیاری دەکرێت کە ئاگادار دەکرێنەوە، تاوەکو ئاگادارکردنەوەی ماسولکە ڕیشاڵەکە زیاد بکات، هێزی گرژبوونەکەش زیاد دەکات. کەواتە لە دوو بارماندا هەیە، لە باری یەکەم گرژبوونێکی توند لە ماسولکەکاندا ئەنجام بدەیت بۆ ئەوەی قورساییەک بەرز بکەیتەوە، لەو حاڵەتەدا پێویستمان بە ژمارەیەکی زۆر لە ماسولکە ڕیشاڵەکان کە ئاگادار بکەینەوە بۆ ئەوەی هێزی ماسولکە ڕیشاڵەکە زیاتر بێت. بەڵام لە باری دووەمدا گەر باس بکەین چۆن مرۆڤ دەتوانێت گرژبوونێکی هێواش واتە گرژبوونێکی کەم لە ماسولکەکاندا دابین بکەیت بۆ ئەوەی پێنووسێک بەرز بکەیتەوە، شتێکی سووک بەرز بکەیتەوە، لێرە پێویستمان بە ئاگادارکردنەوەی ژمارەیەکی کەمە لە ماسولکە ڕیشاڵەکان، بۆ نموونە ئەگەر لە کاتی پێنووسەکەدا با بڵێین 10,000 ماسولکە ڕیشاڵ با بڵێین ئاگادار بکەینەوە، لە حاڵەتی بلۆکێک لەوانەیە با بڵێین ملیۆنێک ماسولکە ڕیشاڵ ئاگادار بکرێتەوە بۆ ئەوەی هێزێکی زیاترمان پێویستە، کەواتە تا ژمارەی ماسولکە ڕیشاڵەکان کە ئاگادار دەکرێنەوە زیاتر بێت هێزی گرژبوونی ماسولکە زیاترە و تاکو ئاگادارکردنەوەی ماسولکە ڕیشاڵەکان کەمتر بێت هێزی گرژبوونەکەش کەمتر دەبێت. بەڵێ ئەمە دەربارەی گرژبوونی ماسولکە. دێنە سەر بابەتێکمان هەیە زۆر زۆر گرنگە، جولاندنی ئێسک بە ماسولکان. ئەمە زۆر زۆر گرنگە. بەڵێ قوتابیانی خۆشەویست، ئێمە کاتێک کە ئەندامێک پەیکەر ماسولکان کە ئێسکان دەجولێنەوە، عادەتەن ماسولکە ئێسک دەجولێنێتەوە لە ڕێگەی چ؟ لە ڕێگەی ڕاکێشانەوە نەک لە ڕێگەی پاڵنانەوە. بۆ نموونە کاتێک کە ئەو ماسولکەی لە باڵماندایە، کاتێک کە ئەمە باسکمان بەسەر بازوومان دەچەمێینەوە، ئەو ماسولکەی لە پێشەوەی باڵماندایە کە پێی دەڵێن ماسولکەی دووسەر، ماسولکەیەکمان هەیە پێچەوانەیە پێی دەڵێن ماسولکەی سێسەر. ئەم ماسولکەی گرژ دەبێت، کە گرژ دەبێت یەکسەر دەبێتەوە ڕاکێشانی ئێسکانی باسک بەو شێوەیە یاخود خاو دەبێتەوە بەو شێوەیە، کەواتە لە ڕێگەی ڕاکێشانەوە بێت. حەتمەن ئەم ماسولکەیە ئەم ماسولکەیە جەمسەرێکیان دەبی بە ئێسکێکەوە بەند بێت، جەمسەرەکەی دەبی ئێسکێکی جیاواز بێت. کەواتە هەر ماسولکەیەک پەیکەرە ماسولکە کە ئێسکەکان دەجولێتەوە دەبێ بە دوو ئێسکی جیاوازەوە بەند بێت بۆی بتوانێت ئەم دوو ئێسکە بجولێنێتەوە. کەواتە لێرە باس دەکەین چۆن پەیکەرە ماسولکان بە ئێسکەوە دەبەسترێن. پەیکەرە ماسولکە بە یەک جەمسەری ئێسکەوە بەستراوەتەوە و بە ناو جومگەدا توند کراوە، ئینجا بە جەمسەری ئێسکێکی دیکە بەستراوەتەوە. واتە دەبێت بە دوو جەمسەری ئێسکی جیاواز ببەسترێت، بە دوو جەمسەری ئێسکی جیاواز ببەسترێت. ئەگەر بێت و تەماشا ئەو وێنەیە کەینێ قوتابیانی خۆشەویست، ئەمە بۆ نمونە ئێسکێکمان هەیە ئێسکی دەفەی شان، ئەگەر ملاحەزە کەی بابە ئێسکێکی بۆ نمونە سێ گۆشەیە بەو شێوەیە، ئەمە دەفەی شانە. ئەمەش سەڵەمەیە ئیشمان پێ نییە، ئەوە ئێسکی دەفەیە کە سەری ئێسکی بازووی تێدا چەقیوە دەجومکێت، ئەمە بێ ئێسکی بازووە. بەڵێ قوتابیان، ئەمە ئێسکی بازووە بەو شێوەیەی. بە هەمان شێوەش لێرە ئێسکەش کەشمانەیە پێری ئێسکی کەوەرە، ئەمە ئێسکی کەوەرەیە. ئێسکەمان هەیە زۆر باریکترە، ئەمەش ئێسکی زەندە. ئەش جومگەی پێکینەوە لەگەر بەستەرەکان بەو شێوەیە. بەڵێ ئەگەر بێت تەماشاکەینی قوتابیانی خۆشەویست لێرانە ئەو ماسوولکەی لە بەشی پێشەوەی پێشەوەدا هەیە پێدرێ ماسوولکەی دووسەر جەمسەرێکی لێرانە توند کراوە بە ناو جومگەدا جەمسەرەکەی دیکەی ڕاستەخۆ بە ئێسکەوە بەندە. کەواتە لێرانە ئەمە ماسوولکەیە، ئەم ماسوولکەی پێدرێن ماسوولکەی دووسەر، ماسوولکەی دووسەر واتە پێی دەرێن ماسوولکەی گرژۆک. ئەمە ماسوولکەی گرژۆکە کە بەرەی پێشەوەی پێشەوەی باڵدا هەیە. کەواتە درێ دەرێ هەر ماسوولکەیەک دەبینین جەمسەرێکیان توند کراوە بە ناو جومگەدا بێسکەوە بەندە، جەمسەرەکەی دیکەی ڕاستەخۆ بە ئێسکێکی دیکەوە بەندە. کەواتە لێرە دوو ئێسکمان هەیە. لێرە ئەو ئێسکەی ئێرانە پێی درێن کەوەرە، کەوەرە ئێسکێ پێ درێن چ؟ پێ درێن کەوەرە. ئەگەر بێت تەماشاکەنی لێرانەش ئەمەش ئێسکانی مەچەک دێ لێرانە، پێتر پەنجەکانمان لێرانە دێن. بەڵێ قوتابیان خۆشی ئەمە ئێسکی مەچەکە، ئەمە کەوەرەیە، ئەمەش پێدنی ئێسکی زەند. کەواتە ئەگەر بێت تەماشا ئەو وێنەیە کەینێ ئەمە ماسولکەی دووسەر کە لە بەشی پێشەوەی باڵدایە جەمسەرێکیان توند کراوە بە ناو جومگە، لەو جومگەیە بە ئێسکەوە بەندە، جەمسەرەکەی دیکەی ڕاستەخۆ بە ئێسکی کەوەرەوە بەندە. بەڵام لێرە ئەوەی گرنگە کە بزانین ماسولکە کە بە ئێسکەوە دەبەسترێتەوە ڕاستەخۆ بە بەرگی ئێسکەوە دەبەسترێتەوە یان لە ڕێگەی ڕیشاڵێکی شریتی پەتی بەهێزی بەتین پێ دەرێن ژێیەکان کە ماسولکە بە ئێسکەوە دەبەستنەوە. بەڵێ دەرێ ماسولکان چۆن بە بەرگی ئێسکەوە دەبەسترێنەوە؟ یان بە شێوەیەکی ڕاستەوخۆ یان لە ڕێگەی ژێیەکانەوە. ماسولکان بە بەرگی ئێسکەوە دەبەستراون بە شێوەیەکی ڕاستەوخۆ بە بەرگی ئێسکەوە بەستراون یان لە ڕێگەی پەتێکی ڕیشاڵی بەهێز کە پێی دەرێن چ؟ کە پێی دەڵێن ژێیەکان. ژێ چییە؟ بەستەرەشانەیەکی پەتە، واتە جۆرێکە لە بەستەرەشانە ڕیشاڵی بەهێزە کە ماسولکە بە ئێسکەوە دەبەسترێت یان بە ئەندامێکی دیکەی لەش دەبەستێتەوە. کەواتە ژێیەکان فرمانیان بەستنەوەی ماسولکەیە بە ئێسک یان بەستنەوەی ماسولکەیە بە ئەندامەکانی دیکەی لەشەوە. بەڵێ ئەگەر بێت و تەماشا کەینی لێرانە ئەم وێنەیەدا جەمسەری یەکەمی ماسولکەی دووسەر لە باڵدا بە ئێسکی کەوەرەوە بەندە. کەواتە جەمسەری یەکەم بە چیەوە بەندە؟ لێرانە جەمسەری یەکەمی ماسولکەی دووسەر لە باڵدا بە ئێسکی کەوەرەوە بەندە. جەمسەری دووەمەکەی تر بە چیەوە بەندە؟ بە ئێسکی دەفەی شانەوە بەندە. بەڵێ لێرەش باسکرایە بە ئێسکی کەوەرەوە بەستراوەتەوە بەهۆی ژێیەکانەوە لە خاڵێک پێ دەرێن خاڵی جێبەست. ئەوجا ئێستا باس لە خاڵی جێبەست و خاڵی بنەچەش دەکەین. جەمسەرەکەی دیکەی ماسولکەی دووسەر بە ئێسکی دەفەی شانەوە دەبەستێتەوە پێی دەرێن خاڵی بنەچە. بەڵێ کاتێک ماسوکەی دووسەر گرژ دەبێت باسک بۆ سەرەوە دەنوشتێتەوە بەڵام ئێسکی دەفەیشان بە جێگیر دەمێنێتەوە. بەڵێ ئێستا گەر بێت و تەماشاکەین لێرە دوو خاڵ هەیە قوتابیانی خۆشەویست ئەو ناوچەی ئێرانە ئەمە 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 خاڵەکە پێ دەرێن خاڵی بنەچە خاڵی ئەمە بنەچەیە خاڵەشکەمان لێرەیە پێ دەرێن خاڵی جێبەست ئەو ناوچەیە پێ دەرێن چ ئەمەش خاڵی جێبەستە خاڵی جێبەست. کەواتە ئێستا کە خاڵی جێبەست چیە لەگە خاڵی بنەچە چیە؟ خاڵی بنەچە ئەو شوێنەیە کە تیایدا ماسولکە بە ئێسکێکی جێگیرەوە بەستراوەتەوە. کەواتە لێرە دەفەی شان ئێسکێکی چیە؟ ئەمە ئەمە ئێسکێکی جێگیرە. ئەمە ئێسکێکی چیە؟ جێگیرە واتە ناجولێت. بەڵام خاڵی جێبەست لێرانە ئێسکی کەوەرە ئێسکێکی جولاوەیە. کەواتە ئەمە چیە؟ ئەمە ئێسکی جولاوە. کەواتە خاڵی جێبەست، خاڵی بنەچە، ئەو خاڵەیە کە تیایدا ماسولکە بە ئێسکێکی جێگیرەوە دەبەستێتەوە، بەڵام خاڵی جێبەست ئەو خاڵەیە کە تیایدا ماسولکە بە ئێسکێکی جولاوە بەستراوەتەوە. کەواتە لەو وێنەیە کە دەیبینین ئێستاکە خاڵی جێبەست بۆ ماسولکەی دووسەر بریتیە لە ئێسکی کەوەرە، ئێسکی کەوەرە. کەواتە ماسولکەی بەشی پێشەوەی باڵ ئەوە ماسولکەی دووسەرە، خاڵی جێبەستەکەی بریتیە لە ئێسکی کەوەرە. ئێسکی کەوەرە بەلای پەنجەی گەورەیە، ئەمە ئێسکی کەوەرە، چونکە باسی ئینسان، مرۆڤ، دوو ئێسکمان هەیە. ئێسکەکمان پێ دەرێن ئێسکی کەوەرە بەلای پەنجەی گەورە، ئێسکەکمان هەیە بەلای پەنجەی بچووکەوە پێ دەرێن زەند. کەواتە خاڵی جێبەست بۆ ماسولکەی دووسەر بریتیە لە ئێسکی کەوەرە، بەڵام خاڵی جێبەست بنەچەکەی بریتیە لە دەفە. ئەگەر بێت و وێنەیەش کێش بکەین بە هەمان شێوە ماسولکەی ئێشکەمان هەیە لە بەشی دواوە ماسولکەکمان هەیە پێ دەرێن ماسولکەی کشۆک واتە ماسولکەی سێسەر. بە هەمان شێوە لێرانە ماسولکەیەکی ترمان هەیە سەیرکەن قوتابیانی خۆشەویست ئەو شێوەیە ئەمە ماسولکەی ترە ئەمە ماسولکەی سێسەری پێ دەرێن ئەمە. ماسولکەیە. کەواتە ئەم ماسولکەی پێ درێن چ؟ پێ درێن ماسولکەی سێ سەر. واتە لەو حاڵەتەدا پێ درێن کشۆک. پێ درێن چ؟ پێ درێن کشۆک. بەڵێ کەواتە دوو جۆرە ماسولکەمان هەیە، یەکیان پێشەوەی بازووە، یەکیان بەشی دواوەیە. ماسولکەی کشۆک بە هەمان شێوە جەمسەرەکانیان جەمسەرێکیان بە ئێسکی دەفەوە بەندە، کە ئێسکێکی جێگیر جەمسەرەکەی تر بە ئێسکی زەندەوە بەندە. کەواتە بە هەمان شێوە لێرانە لێرانە خاڵی بنەچە خاڵی بنەچە ئێسکی دەفەیە هاوبەشە بۆ چ؟ بۆ ماسولکەی دوو سەر و هەروەها بۆ ماسولکەی سێ سەر. بەڵام خاڵی جێبەستیان جیاوازە. بەڵێ قوتابیان خاڵی جێبەست خاڵی جێبەست بۆ ماسولکەی دوو سەر و سێ سەر جیاوازە. خاڵی جێبەست بۆ ماسولکەی دوو سەر بریتیە لە ئێسکی کەوەرە، بەڵام خاڵی جێبەست بۆ ماسولکەی سێ سەر بریتیە لە ئێسکی زەند، ئەمە زۆر زۆر گرینگە. بەڵام خاڵی بنەچەیان هاوبەشە، خاڵی بنەچەیان هەردووکیان بریتیە لە ئێسکی دەفە، واتە دەفەی شان، ئەمە زۆر زۆر گرینگە. ئەمە زۆر گرینگە. کەواتە ماسولکانیش کاتێک کە ئێسکان دەجولێنەوە لە ڕێگەی ڕاکیشانەوە بێت، کاتێک کە ئەم ماسولکەیە گرژ دەبێت، بە پێچەوانەوی دەبی ماسولکەی تر، ماسولکەی سێسەرەکەی دەبی چ بێت؟ خاو بێتەوە. واتە ماسولکان کار دەکەن بە شێوەی جووتی هاودژ. ئەگەر ماسولکەیەک لە جەمسەرێکدا بەرەو ئارەستەیەکی دیاریکراو بجولێتەوە، هەمان ماسولکەی، واتە ماسولکەی هاودژەکەی بە پێچەوانەوە بێت. کەواتە ماسولکان کاتێک کە ڕادەبن بە جولاندنی ئێسکان بە شێوەی جووتی هاودژ کار دەکەن. ئەگەر یەکیان گرژ بێت، دەبی ئەوەکەی تر خاو بێتەوە. ئەگەر نا جولەی ماس جولەی ئێسکان ڕوونادات. ئەمە دەربارەی جولاندنی ئێسکان و ماسولکان بوو هەروە بەستنەوەی ماسولکان بوو بە ئێسکان کەواتە دوو خاڵمان هەیە خاڵی بنەچە و خاڵی جێبەستیشمان هەیە. بەڵێ دێینەوە سەر PDF ەکەی تەمەشا دەکەین قوتابیان ئەم خشتەیە زۆر زۆر گرنگە ئەمە گرنگە جۆری ماسولکەمان هەیە ماسولکەی گرژۆک مگە ماسولکەی کشۆک دووسەر زانی خاڵی بنەچەکەیان تەمەشا دەکەین هەردووکیان هاوبەشە بەڵام خاڵی خاڵی جێبەستەکانیان جیاوازە، خاڵی جێبەست بۆ ماسولکەی دوو سەر بریتیە لە ئێسکی کەوەرە بەڵام خاڵی جێبەست بۆ ماسولکەی سێ سەر بریتیە لە ئێسکی زەند، ئەمە زۆر زۆر گرنگە. پێناسەی خاڵی جێبەست و بنەچەشمان کرد، گۆتمان خاڵی بنەچە ئەو خاڵەیە کە تیایدا ماسولکە بە ئێسکێکی جێگیرەوە بەستراوەتەوە کە لە وێنەکەدا باسمان لە ئێسکی دەفەیشان کرد، خاڵی جێبەستیش گۆتمان ئەو خاڵەیە کە تیایدا ماسولکە بە ئێسکێکی جولاوە بەستراوەتەوە، لەو حاڵەتەدا لە وێنەکەی باسمان کرد گوتمان یەکیان ئێسکی کەوەرەیە یەکیان ئێسکی زەندە، بۆ ماسولکەی دووسەر ئێسکی کەوەرە، بۆ ماسولکەی سێسەر ئێسکی زەند خاڵی جێبەستە. بەڵێ چۆن ماسولکان لە جولانی ئێسکاندا بەشداری دەکەن؟ بەڵێ ئەگەر بێت و تەمەشاکەینێ دەرێ ماسولکانی ئێسک دەجولێنن لە ڕێگەی ڕاکێشانەوە نەک لە ڕێگەی پاڵنانەوە، کەواتە هەر ماسولکەیەک کە ئێسکان دەجولێنی لە ڕێگەی ڕاکێشانەوە دەبێت، ئەم ماسولکەیە کە گرژ دەبێت ئێسکە ڕادەکێشێ بەم شێوەیە. کەواتە لە ڕێگەی ڕاکێشانەوە دەبێت نەک لە ڕێگەی پاڵانەوە زۆر زۆر گرینگە. دەرێ زۆربەی پەیکەرە ماسولکان بە شێوەی جووتی هاودژ کار دەکەن تازە باسمان کرد ئەگەر بێت و ئەم ماسولکەیە گرژ بێت پێویستە ماسولکەی تر چ بێت خاو بێتەوە بۆ ئەوەی بەم شێوەیە بجولێتەوە بەڵام ئەگەر بێت و ئەمە گرژ بێت ئەمەش گرژ بێت کەواتە ئێسکەکە لە شوێنی خۆی جێگیر دەبێت ناجولێتەوە کەواتە بۆیە ماسولکان بۆ ئەوەی کار بکەن بۆ ئەوەی ئێسکان بجولێنەوە پێویستە بە شێوەی جووتی هاودژ کار بکەن یەکیان گرژ بێت ئەوی تر خاو بێتەوە. بە شێوەی جووتی هاودژ کار دەکەن. بۆ نموونە دەرێ کاتێک ماسوولکەی دووسەری دووسەری باڵ واتە ئەوە گرژ دەبێت لایەکەی تر دەبێ خاو بێتەوە. دوو جۆرە ماسوولکەشمان هەیە ماسوولکەی گرژۆک لەگەڵ ماسوولکەی کشۆک. کاتێک ماسوولکەی ماسوولکەی گرژۆک ماسوولکەی دووسەرە گەر گرژ دەبێت جومگە دەنوشتێتەوە. ئەم خاڵە زۆر زۆر گرینگە. دەرێ کاتێک ماسوولکەی دووسەر گرژ دەبێت ئانیشک دەچەمێتەوە واتە باسک بەسەر بازوو دەچەمێتەوە. ئەمە زۆر زۆر گرینگە قوتابیانی خۆشەویست. کاتێک کە ئەم ماسوولکەیە گرژ دەبێت جومگەی ئانیشک دەچەمێتەوە. بەڵام کاتێک کە ماسولکەی سێسەر گرژ دەبێت باڵ ڕاست دەبێتەوە. ئەم دوو تێبینیە زۆر زۆر گرینگە ئاگاداری بن. کاتێک کە ماسولکەی دووسەر گرژ دەبێت ئانیشک دەچەمێتەوە. بەڵام کاتێک کە ماسولکەی سێسەر گرژ دەبێت باڵ ڕاست دەبێتەوە. ئەم دوو تێبینیە زۆر زۆر گرینگە. کەواتە بۆ ڕابوون هەڵسان بە جولەیەکی ئاسان لە ماسولکەدا پێویستە یەکێک لە ماسولکانی جووت گرژ بێت ئەوی دیکە خاو بێتەوە. ئەم وێنەیە زۆر زۆر گرینگە تازە باسمان کرد. ئەمە وێنەکەیە خاڵی بنەچەمان هەیە. هاوبەشە بۆ ماسولکەی سێسەر وەروە بۆ ماسولکەی دووسەر بەڵام خاڵی جێبەستیان جیاوازە ئەمە ئێسکی کەوەرەیە ئەمەش ئێسکی زەندە ئێسکی زەند خاڵی بنەچەیە بۆ ماسولکەی بۆ ماسولکەی سێسەر بەڵام ئەوی تریش گوتمان بۆ ماسولکەی دووسەر دەبێت بەڵێ. ئەگەر بێت و سەیریش بکەینێ تەمەشانەکەی قوتابیان دەرێ پەیکەنە ماسولکەی ئەوەی سەرەوە کە باسمان کرد ماسولکەیش دووسەرە ئێسکەوە بەستراونەتەوە بەهۆی ژێیەکان ئەومانەمانەوە باس کرد لەم وێنەیەدا ئەم وێنەیە کە سەرەوە باس دەکەن زۆر جار لە ئیمتحانی ئەم وێنەیە دەداتێ دەرێ خاڵی بنەچە بۆ ماسولکەی سێسەر بریتیە لە ئێسکی شان واتە دەفەی شان بەڵام خاڵی جێبەست بریتیە لە ئێسکی زەند ئەو بۆ ماسولکەی چ سێسەر بەڵام خاڵی بنەچە بۆ ماسولکەی دووسەر بریتیە لە ئێسکی دەفەی شان هاوبەشە وەڵا خاڵی جێبەستیان بریتیە لە کەوەرە باسمان کرد ئەگەر بێت و تەماشاکەینە ئەم وێنەیە پرسیاری وزاریمان هەیە. دەرێ کام لەمانە دەربارەی ماسولکەی گرژۆک و کشۆک ڕاستە؟ گرژۆک کشۆک بە شێوەی جووتی هاودژ کار دەکەن. بە شێوەی جووتی هاودژ کار دەکەن. خاڵی بنەچەکەیان دەکەوێتە سەر ئێسکی کەوەرە. ئەمە ڕاستە، بەڵام ئەمە هەڵەیە. خاڵی بنەچەیان دەکەوێتە سەر ئێسکی دەفەیشان. خاڵی جێبەستەکەیان خاڵی جێبەستەکەیان دەکەوێتە سەر ئێسکی زەند. ئەمەش غەڵەتە. زەند لەبۆ ماسولکەی سێسەر دەبێت. هەردووکیان ماسولکەی میلدار نین. نەخێر هەردووکیان میلدارن. کەواتە وەڵامی ڕاست وتمان وەڵامی ڕاست لێرانە چیانیان ڕاستە؟ بەڵێ وەڵامی ڕاست لە بۆوان وەڵامی ڕاست ئەی ڕاستە بۆ ماسوولکەی دووسەر ئەمە زۆر زۆر گرنگە بۆ ماسوولکەی دووسەر واتە پێشەوەی باڵ ئێسکی دەفە جێبەستە ئێسکی کەوەرە بنەچەیە ئەمە هەڵەیە ئێسکی کەوەرە جێبەستە و ئێسکی دەفە بنەچەیە بۆ ماسوولکەی دووسەر کەواتە وەڵامی ڕاست بەڵێ ئێسکی زەند جێبەستە و ئێسکی دەفە بنەچەیە ئەمە هەڵەیە ئێسکی دەفە جێبەستە و کەواتە لە وەڵامی ڕاست ئەمە دەبتە وەڵامی ڕاست. بەڵێ قوتابیان ئاخر شت هەمانە ماندووبوونی ماسولکە. ماندووبوونی ماسولکە چییە؟ ماندووبوونی ماسولکە چییە؟ ئەو هۆکارە چییە کە ماسولکان ماندوو دەکات؟ عادەتەن مرۆڤ زۆر جارەیە ئیشێکی ڕاهێنانێکی وەرزشی ئەنجام بدات یان هەر کارێک بێت زۆر جارەیە توانای نامێت ئیتر ماسوڵکانی تووشی ماندووبوون دەبن واتە پەکیان دەکەوێت توانای گرژبوونیان نامێنێت کەواتە ماندووبوونی ماسوڵکە چیە؟ بێتوانایی ماسوڵکەیە لە فرمانی گرژبوون ماسوڵکە توانای گرژبوونی نامینێت هەر بە خاوی دەمینێتەوە کەواتە بێتوانایی ماسوڵکەیە بۆ ئەنجامدانی فرمانی گرژبوون خاو بوویتەوە بەڵام ناتوانێت گرژ بێت کەواتە ماندووبوونی ماسوڵکە حاڵەتەکە چیە؟ ماسوڵکە خاو بۆتەوە و ناتوانێت گرژ بێت واتە چالاکی ماسوڵکەی کۆنترۆڵکراو دەوەستێت تەنانەت ئەگەر ماسوڵکە ئاگادارکردنەوەی دەماریشی بۆ بچێت یەعنی ئەگەر دەمارە خانەکە ئیعازی بداتە ماسوڵکەی بۆیە گرژ بێت ئەم ماسوڵکەیە توانای گرژبوونی نامێنێت پێی دەرێن چ؟ پێی دەرێن ماندووبوونی ماسوڵکە ئەمەش بەهۆی کەمی وزەی پێویستە ئەو وزەیە بەشی گرژبوونی ماسولکە ناکات زۆر زۆر گرینگە کەواتە ماندووبوونی ماسولکە چیە گوتمان بێتوانایی ماسولکەیە لە ئەنجامدانی فرمانی گرژبوون بەمەش چاڵکی ماسولکەی کۆنترۆڵ کراو دەوەستێت هەرچەندە ئاگادارکردنەوەی دەماریش وەربگرێت چۆن ڕوودات کاتێک کە وزە بەشی بەکارهێنانی گرژبوونی ماسولکە نەدات ڕوودات کەواتە بەهۆی کەمی وزەوە دەبێت کەواتە بڕی ATP بەکارهاتوو لەو حاڵەتەدا زیاتر دەبێت لە بەرهەمهاتوو ئەمە پێی دەرێن ماندووبوونی ماسولکە کەواتە زۆر زۆر گرینگە لە ئەنجامی کەمی بڕی وزەی ATP ەوە دەبێت. پرسیارێکی وزاریمان هەیە سەیرکەرێ دەرێ ماندووبوونی ماسولکە ئەو کاتە ڕوودات بڕی وزەی ATP کەم بێت بڕی ئۆکسجینی پێویست زۆر بێت بەڵێ. بڕی دووەمئۆکسیدی کاربۆن کەم بێت، بڕی ترشی ماست زۆر بێت. کەواتە ماندووبوونی ماسولکە ئەو کاتە ڕوودات کە بڕی وزەی ATP لێرەرە کەم بێت. ئەمە دەبێتە هۆی ماندووبوونی ماسولکە کە چالاکی ماسولکەی کۆنترۆڵ کراو دەوەستێت. ماندووبوونی ماسولکەش واتە ماسولکە توانایی گرژبوونی نامێنێت هەر بە خاوی دەمێنێتەوە. تێبینێکمان هەیە دەرێ لە باری نەبوونی یاخود لە نەبوونی ATP ئەوجارە ئەگەر بێت و ATP کەم بێت. ATP نەبێت یان کەم بێت دوو حاڵەتمان هەیە ماندووبوونی ماسولکە بڕی وزەی پێویست بەسی بەشی بەکارهێنانی گرژبوونی ماسولکە ناکات بەڵام حاڵەتێکمان هەیە لە باری نەبوونی ATP بارێک لە گرژبوونی نەپچڕاو ڕوودات ڕوودات باسمان کرد کە کەشنگبوونی ماسولکەیە ئەو کاتە مرۆڤ هەست بە گرژبوونیش ماسولکەی بەهێز دەکات پێی دەرێن چ پێی دەرێن کەشنگبوونی ماسولکە دووبارە کەشنگبوونی ماسولکە هاتەوە پێشمان کەشنگبوونی ماسولکە گوتمان بریتییە لەو بارەی کە ماسولکەی گرژبوو ناگەڕێتەوە دۆخی جارانی خۆی، بەهۆی تێکنەشکاندنی پانە پردەکان لەزۆکانی ئەکتین و مایۆسین لێک جیا نابنەوە لە ئەنجامی نەبوونی وزەی ATP. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە باسمان کرد گوتمان کاتێک کە ماسولکە گرژ دەبێت بۆ ئەوەی ماسولکە خاو بیتەوە پانە پردەکان تێبکرێن پێویستمان بە وزەی ATP ە. کەواتە گەر پرسیار داهاتەوە بۆچی لە کاتی گرژبوونی ماسولکەدا وزەی ATP پێویستە بۆ جیاکردنەوەی دەزووەکانی واتە سەرەکانی مایۆسین لە چ؟ لە ئەکتین. ئەگەر بێت و بڕی وزەی پێویست کەم بوو سەرەکانی مایۆسین هەر بە شوێنی دەزووەکانی ئەکتینەوە بە بەستراوی دەمێننەوە و پانە پردەکان تێک ناشکێن بەمەش دەبێتە هۆی کەشەنگبوونی ماسولکە واتە ڕەقبوونی ماسولکە ئەمەش هەست بە ئازار دەکەین لە ماسولکانماندا. بەڵێ ئەمە دەربارەی کەشەنگبوونی ماسولکە. دێنە سەر سەرچاوەی وزەی پێویست بۆ ماسوڵکە. کاتێک کە ماسوڵکەکانمان چاڵاک دەبن، active دەبن، پێویستیان بە سێ شتی زۆر زۆر گرینگ هەیە. بەڵێ قوتابیان، یەکەمیان پێویستیان بە وزە هەیە. ئەو وزەیە زۆر زۆر گرینگە، لە چێ دەستیان دەکەوێت؟ لە سێ سەرچاوە دەستیان دەکەوێت. یەکەمیان بڕی ئەو گلوگۆزەی کە لە خوێندا هەیە. کاتێک کە خوێن نەتوانێت گلوگۆز دابین بکات بۆ ماسوڵکە، پەنا دەبەینە بەر گلایگۆجین. گلایگۆجین وزەیەکی زۆری تێدا هەیە. ئینجا چەورییەکانە، ئینجا چەوری گەردەکانی چەوری سوودی لێ وەردەگرین کەواتە یەکەمیان گلوگۆزی خوێن دووەمیان گلایکۆجین سێیەمیان گەردەکانی چەوری ئەمە زۆر زۆر گرنگە کەواتە ئەو سەرچاوانەی کە ماسولکە سوودی لێ وەردەگرێت بۆ. گرژبوون لە سێ سەرچاوەیە، یەکەمیان گلوکۆزی خوێنە، دووەمیان گلایکۆجینە، سێیەمیان گەردەکانی چەورییە. یەعنی کاتێک کە گلوکۆز نەما پەنا دەبەینە بەر گلایکۆجین. لە هەندێک باردا گلایکۆجینیش نامینێت لە باری ئەرکێکی کردەیی بەهێزدا ڕاهێنانێکی وەرزشی زۆر ئەنجام دەین گلایکۆجینیش نامینێت. پەنا دەبەینە بەر چ؟ بەر گەردەکانی چەوری. بەڵام نابێت لە بیرمان بچێت گەردەکانی چەوری بڕێکی زۆر وزەی شاراوەیان تێدایە زۆر زۆر زیاترە لە گەردەکانی دیکە. کەواتە کەی زۆر زۆر گرنگە کەی پەنا دەبەینە بەر گەردەکانی چەوری لە کاتی ڕاهێنانێکی وەرزشی زۆر؟ لە کاتی ئەرکێکی کردەییدا بۆ ماوەیەکی درێژ گەردەکانی چەوری بۆ دەستکەوتنی وزە بەکار دەهێنرێن. ئەم گەردانەش وزەی شاراوەیان تێدایە بە پلەی خەستی بەرزتر یانی زیاتر لە گەردەکانی گلوگۆز و هەروەها گلایکۆجین. لەو وزەیە لە هەر گەردێکی دیکەدا تێدا بێت لە لەشدا. ئەمە دەربارەی سەرچاوەکانی وزە بوو. سەرچاوەی ئەو وزەیە چییە کە ماسولکەخانەکان بۆ گرژبوون بەکاردێن وەکو ڕیزبەندی، یەکەم جار گلوگۆزە، ئینجا گلایکۆجینە و ئینجا گەردەکانی چەورییە. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەوە دەربارەی گرژبوونی ماسولکە و هەروەها سەرچاوەی ئەو وزەیە کە بۆ ماسولکە بەکاردێت باسمان کرد. لێرەدا هاتینە کۆتایی وانەی ئەوڕۆ و تا بابەتێکی کە تا وانەیەکی دیکە بە خواتان ئەسپێرم هەر شاد و سەرکەوتوو و سەرفیراز بن خواتان لەگەڵ.